قوتابیانی دەڤەری گەرمیان داواکارن کە لە ناوەندەکانی خوێندندا سوتەمەنی پێویست دابین بکرێت بۆ ئەوەی بە هۆکاری دابینکردنی ئامێرەکانی گەرمکردنەوە ژینگەیەکی لە بابڕەخستێنرێ بۆ ئەوەی بتوانن درێژە بە خوێندن بدەن. ئەم وڵاتە پرینەوتە خوا نەوتی وە وڵاتە بەخشی وێتر بۆ خێرانیسانەوە تۆ غازی لەم کورسانە. وەڵاهی جار وایە ئەوە سەرمایە تەلەبە دەزیێرەزی لە زۆربەی مەکتەبەکانە کێشەی ئەوە هەیە کەەوە نەوتیان کەمە. بەڵام ئەوەش ئیشی پەروەردەیە بێت بۆیان دابینکە چونکە ئەم خوێندکارانە ساردە و دنیاوێت بۆیان دابینکە. بۆیە داواکەین باشتر شتی نەوتمان بۆ دابین بکرێت چونکە زیاتر سەرماکە کاریگەری لەسەر خوێندنەکەمانە بێ ئەگەر بیبێ ئەوە باشتر ئەتوانین ئاگامان لە خوێندنەکەمان بێت و زیاتر گەلە مامۆساگرن و کێشەی چتمان نییە. بەڕێوەبەری نەوت و کانزاکانی گەرمیان باستەوە دەکا کە ئەوان بۆ ئەمساڵ بڕی 162000 لیتر نەوتیان بۆ ناوەندەکانی خوێندن تۆمار کردووە. بەڵام لە سنووری پەروەردەی گەرمیان نزیکەی 9000 قوتابی بۆنی هەیە. لە سنووری بەرەبەتی گشتی پەروەردەی گەرمیان بڕی 162000 لیتر بۆ ئەمساڵ دابینکراوە. بەرەبەتی گشتی پەروەردەی گەرمیان بۆ خۆی هەڵدەسێ بە دابەشکردنی ئەو بەرنەوتەی کە بەسەر قوتابخانە خوێندنەکان دابەشی دەکات. دیار ئەوەش کە دانراوە لەسەر ئاستی هەرم پێی ڕێژە دانراوەتە بە پێی ڕێژەی ژمارەی قوتابخانە خوێندنەکان. بەڵی بێگومان بەش ئێوە دەکات کە بۆ هەر پۆلێک چەند لەتر پێویست بکات بۆ خۆیان دابەش دەکەن بەسەریدا. قوتابیانی دەڤەری گەرمیان ساڵانە داواکارن لە کاتی زستان و هاویندا لە کاتی سەرما و گەرمادا ئامێرەکانی گەرمکردنەوە فێنەکردنەوەیان بۆ دابین بکرێت. بەڵام ئەو هەنگاوانەی کە گیراونەتەبەر بۆ جێبەجێکردنی داواکاری قوتابیان هێشتا بە گوێرەی پێویست نین. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.